لەگەڵ نزیکبوونەوەی وەرزی زستان و بارانبارین هاوڵاتیانی شاری هەولێر لە ئێستاوە نیگەرانن لە دووبارەبوونەوەی لافاو. زیان لێکەوتوویەکی لافاوەکەی ساڵی ڕابردوو شاری هەولێرە لە ناحیەی دارەتوو ئاماژە بەوە دەکات ئەم ساڵیش مەترسی دووبارەبوونەوەی لافاویان هەیە و بەپێی پێویست چارەسەری کێشەکانیان نەکراوە. ئاوەڕۆی هەموو شوێنەکانیان هەتا ئاوەڕۆی بەستەکەی ئەو دیویدارەت و هێنایانەوە ئەم بەستە کەس نەزانە هێنایتەوە ێرە ئاوی بنە سەلااو دێتەوە ێرە ئاوی لای باغەمرە و چەمرگ ئەوانە هەموو دێتەوە ئەم بەستە بۆیە ئەم بەستە ئاوەکەی یەکزار زۆر بۆ جگەلەوەی زەیتونیش خۆی کات خۆی دوو بەست بە ناو زەیتونە ئەڕۆی ئیسستا لە بەرم حەفرە دیارماوە تەسویر بکرێتن ئیسستا دوو لابڕیان کردویانی بە حەفارە دوو کەندی گەوریان کرد دێتەوە ناوێرە بۆیە ئاوەکە زۆر بۆ بووە بۆ و لافا و کارە ساتە ڕوویدا بەڕاستی پار کەندەکە پڕ بووبووە قەمیش گرتی بووی گچکەوە کرابوو بوو مەتەرسی چی ماوە لێرە ئستا ئەم کەندە ئەمە مەزرایە. ئەمە مەزرایان هەر یەک مەزرانی مەسە مەزرایەک لێرە یەکدیکە لە وولاتر یەکدیکە لە وولاتر لە وولاتر هەیە ئەم مەزرایە نەکات خۆی بە سەقەتی کراوە کێبڵی کارەبا بێرێ ببن ئەرزا هاتووە ناتوان دەستکاری بکەن کونجی بۆ دابنەوە دەبێت چارەسەر ئێمە بکرێتن دەبێت مەسەر ئەمە ئەو کارەبای چارەسەر بکرێت و کونجی بۆ دامرێت ئێرە ئەم کە لە پڕۆ بکرێت پڕەوە نەکری ئاوکە زۆر بێ لێرەوە سەرەکەوێت کە سەرکەوت ئەم خۆرانە بە ئەم خۆرە خۆرزانی خۆڵ لە ڕاست ئاو هیچ نییە. کە بردی دەیبا کە بردی زۆر ڕۆژ هەم کەندەکە پڕواکە هەم ئاوکەش دەگەڕێتەوە دەستی و سەرماڵەکانی سامەترسی هەیە بەڕاستێنی ئەو مەترسی هەیە یوادارم حکوومەت بێداتن پێداچوونەوەیک پێ بکات و ئەم چارەسەری ئەم مەزرایەنش بکاتن مەزرایکی گەورە دروستکە بەم زادەیە بڕاتە خوارەوە بۆی ئاو ڕێڕەوی ئاوی ناوماڵەکان نێتەوە ناوکەندەکە. هەر بەهۆی مەترسیەکانی دووبارەبوونەوەی لافاو بەشێک لە هاوڵاتیانی شاری هەولێر بە تایبەت لە گوندی گرجوتیار دیوارێکیان لە بەردەم ماڵەکانیان دروست کردووە بۆ ئەوەی جارێکی تر بەهۆی لافاوەوە زەرر و زیانیان پێنەگات. بەهۆی لافاوەکەی ساڵی ڕابردوو شاری هەولێر کە جگە لە زیانی مادی زیانی جیانیشی هەبوو لە لافاوەکەدا ژمارەیەک لە هاوڵاتی جیانیان لەدەستدا و زیانێکی زۆری مادیش بەر ئۆتۆمبیل و کەلوپەلی ناوماڵی هاوڵاتیانی شاری هەولێر کەوت هەر بۆیە هاوڵاتیان داوا دەکەن لایەنی پەیوەنددار کێشەکانیان بۆ چارەسەر بکەن و ئەو هۆکارانەی دەبێتە هۆی ئەوەی لافاو لە شاری هەولێر ڕووبدات چارەسەری بکەن. پاشا سەنگەر، گەلی کوردستان، هەولێر.